بەڵێ وفرش مرفوعە لەناو ئەم خۆشی و ناز و نیعمەتەیە فروش هەیە فروش چییە؟ وفرش مرفوعە شوێنی بەرزی لێیە مێزی بەرزی لێیە هی چییە؟ ئەمانە سیسەم و ئەمانە قەڵەوێرە و ئەمانە شوێنی نووستنی ئەهلی بەهەشتن کە ئەصحاب المەیمەنەن ئەمانە پیاوانێکن کە لەگەڵ خێزانەکانیانە دەچنە شوێنێکی بەرز لەوانەیە جیما دەکەن بۆ وەکو سید قوتب دەفەرمێ ئەمانە تەهارەی قەلبیان هەیە و تەهارەی مادیشیان هەیە چونکە مەعنەویان شوێنی بەرز ئینسان حەزی لێیەتی و مادیان ئینسان کە بیری شوێنی بەرز دەکاتەوە سبحان الله دەکات پاکە خاوێنە خۆشە بە نیعمەت و بەلەزەتە بۆ ئینسانەکانەکە بتوانێ قەڵەوێرەیەک تۆزێ لە ئەرزەکە بەرز کاتەوە حەزی لەوەترە وەک لەوی کە لە ئەرزەکەیا بنوێ و فرش مرفوعە فروشەکانیان بەرز دەکەینەوە جا چەندێک بەرز دەبێ ئەوان خوای گەورە تەنها بۆ خۆی دەزانێ لەگەڵ چێیە لەگەڵ حۆر عەینەکانیانە و فرش مرفوعە ئەمانە بۆ چێن لأصحاب اليمين ئەمانە بۆ چی دروست کراون بۆ جیماعی ئەصحابی یەمین دروست کراون بۆ پیاوانێک دروست کراوە کە لە دنیای بۆ خوای گەورە سوڵحاون و عەورەت و چاوی خۆیان لە دنیای پاراستووە لە شتی حەرام. إنا أنشأناهن إنشاء خوای گەورە فەرمی ئێمە ماڵەکانیان بۆ ئینشاکەینەوە و ئافرەتەکانی دنیایان بۆ ئینشاکەینەوە و حۆر عەینەکان کە کچن ئەم پیاوانە دەچنە لایان و دەبن بە ژن بۆیان چاک دەکەینەوە لەو لەحظەیە دیانکەینەوە بە کچ. سبحان الله پیاو تاقی وای ئەدرێتە کە پێغەمبەری خوا صلی الله علیه و فەرمێ هەر پیاوێک لە ئێوە تاقی 70 تا 100 پیاوی ئەدرێتە کە جیما لەگەڵ خێزانەکەیاکە وإن شهوته تجري في عروقه 70 خريفا کە پیاو جیما لەگەڵ خێزانی خۆیاکە لە بەشتا 70 دانە ساڵ شەهوەتەکەی لە شادێت و دەچێت 70 دانە ساڵ تام و چێژ لەو جیماعە دەبینێ. ئەوەندە خۆشە ئەوەندە ئافرەتەکانی جوانن ئافرەت لەسەر ئافرەت بۆی دێ پیاوەکە لەگەڵ ئافرەتێکا پاڵکەوتووە و لەگەڵ یا ڕاکشا و قسەی خۆشی بۆ دەکات و پێکەوە ڕادەبێرن. وەختێک ئەزانێت یەکێ لە دەرگادا توێتە ژوورەوە دەڵێن ئێمە دەزانین تۆ قەت بێتاقەت نابی بەڵام خوای گەورە خۆی ئەمری کردووە کە یەکێکی ترت بۆ بنێرێ با ئەوە بڕوا دانەیەکی تر بێ. کوڕێ بابە وازم ئەمە باشە. کوڕێن بابە تۆ بە ئەمە بڕوا لەوە باشترمان بۆ هێناوی. وەختێک فەقیرە ئەمە لاچ و دانەیەکی تری بۆ هێنن چی ئەبینێ؟ ئەوەندە جوان دەبینێ دەڵێ زوو وەرە ژوورە با کەس نەبینێ وەرە ژوورەوە. یعنی ئەگەر حەسادەت هەبێ لە دنیا نا لە قیامەتە نایەڵێ کەس بیبینێ. ئەوەندە جوان دەیبینە کە پێغەمبەری خوا فەرمێ دەست دەخاتە پشتێوە لە سنگێوە دەستی دیار ئاوە. کورە ئافرەت چاوم لێو نییە دەستە ئەوەندە شەفافە عەینەن شوشە و عەینەن ئاورینگ دەدرەوشێتەوە. ئەوەندە جوانە ئەو ئافرەتانە کە پێغەمبەری خوا سڵام بۆمان باس دەکا کە دەفەرمێت چاوێکیان ئەوەندە ئەبڵەخە چاویشیان تەنها لەسەر چاو پیاوەکانی خۆیانە خوای گەورەش بۆ دڵی پیاوەکانیان نزیکیان ئەکاتەوە. جا وەرە ئەم حۆر عەینە بەم حۆری تین و گڵەی دنیا بەراورد کە بزانم چۆن زەبت دەچێتە سەری وەنیە ئەوەندە جوان کە وەڵاهی هەندێک شتێ ئەی شارمەوە حەز ناکەم لە ئەم گەنجانەیان باسی کەم. خوای گەورە نیعمەتی ئاوا ئەبەخشێ بە بەهەشتە بۆ ئینسانە موسڵمانەکان کە ئینسان مێشکی تەسەوری ناکا عەقڵی نایبڕێ. پیرێژنێک دێتە لای پێغەمبەری خوا دەڵێی پێغەمبەری خوا من ئافرەتێکی باش موافەتێکی موسڵمانم و نوێژەکەم و عیبادەتەکەم ئەچمە باشتەوە. پێغەمبەری خوا فەرمێ پیرێژن ناچێتە باشتەوە. ئافرەتەکە ئاگێشێ بەسەری خۆیان ئەی باوکەڕەوە ئەی چۆنم بەخۆم کرد و ئەی چۆن ناچمە باشتەوە. ئەڵێ نەی پێغەمبەری خوا ئافرەتە فەقیرە زۆر بێتاقەت بوو پێوە ناچێتە باشتەوە. پێغەمبەری خوا ئەڵێ بڕۆن پێی بڵێن بڵێ ناچێتە باشتەوە بۆ پیریە. ئەی قورئانی نەخوێنێتەوە لە سەری واقع خوای گەورە فەرمێ ئینا ئەنشەناهن ئینشاء فجعلناهن ئەبکارا. ئێمە گەنجیانەکەینەوە و ئەیانکەین بە کچێکی 14 ساڵ بە معنای کوردی و ئەیانکەین بە کچ بە بێوەژنی ناچنە باشتەوە بۆ چرچ و لۆچانەوە. خوای گەورە فەرمێ ئاوا ئێمە بەهەشتیان پێشکەشەکەین عروبا ئەترابا. ئەمانە دەکەین بە ئافرەتانێک عروب عروب ئەوانن یعنی متحببات